سڵاو قوتابیانی خۆشەویست، لە وانەی شتر لەگەڵتان دەبم، ئەویش وانەی یەکەم لە بەشی پێنجەم. بەشی پێنجەم لە سەبڕەکان و نەخشە ڕێژەیەکانە. لە وانەی یەکەم باسی گۆڕانی پێچەوانە و نەخشەی هەڵگەڕاوە دەکاتن. سەرەتا دێنە سەر هاوکێشەی گۆڕانی پێچەوانە. هاوکێشەیەکمان هەیە دەڵێ دوو گۆڕاوی x و بە گۆڕانێکی پێچەوانە بەیەک دەبەسترێنەوە ئەگەر هاتوو ئەنجامی لێکدانیان بکاتە نەگۆڕ، وەکو ئێرە تەماشا قوتابیان، x جارانی y یەکسانە بە h. ئەو h ە پێی دەڵێن نەگۆڕی گۆڕان کاتێک h ژمارەیەکی ڕاستی بێت جگە لە سفر پێی دەوترێت نەگۆڕی گۆڕان. دەتوانین بە شێوەیەشکەش بنووسین y. ها تەماشاکەن قوتابیان، y ەکە بەجێ دێلی، x ەکە بینی لەگەری جارانە کە دەستە ئەو بەری دەبتە دابەش، دەبتە h لەسەر x. دەتوانین بەو شکلەش بنووسین y یەکسانە بە h لەسەر x. لە بۆ دیتنەوەی نرخ یان لەسەر نووسینی بە شێوەیەکی تر و هەروەها دیتنەوەی نرخی y. بینە سەر نمونەی یەکەم. تەمەشاکەنەی قوتابیان، دەڵێت ئەگەر گۆڕاوی x y پێچەوانە بگۆڕێن، کەواتە x y نەخشەیەکی گۆڕانی پێچەوانەیە. دەڵێ x y پێچەوانە بگۆڕێن، ئەوە x ەکە بی و هەروە ئەوە نرخی y ەکە بی. دەڵێ ئەوان نەگۆڕی گۆڕان ببینەوە. با جارێ بێن نەگۆڕی گۆڕان ببینەوە، مەبەستی h ەکەیە. مادەم گۆتیتی پێچەوانەن، ئەمەش دەڵێن چ؟ h یەکسانە بە x جارانی y. کەواتە لە بۆ دیتنەوەی h ئەمە دەچین هەردوو نرخەکانی x و y. x ەکەمان چەندە؟ دووە. x ەکەمان دووە، y ەکەمان چەندە؟ y ەکەمان سێە. کەواتە h دەکات دوو جاران سێ دەکاتە شەش، یعنی نەگۆڕی گۆڕان دەکاتە شەش. ئەوە دیتنەوەی داواکراوی داواکراوی یەکەم کە دەڵێن نەگۆڕی گۆڕان دۆزەرەوە. پاشان دەڵێ هاوکێشەی پەیوەندەکەی نێوان x و y بنووسە. تەماشا قوتابیان، خۆی ئەوە هاوکێشەکەیە، هاوکێشەی پەیوەندی نێوان. تەماشا دەڵێت چێ؟ x دەتوانین بڵێین x جارانی y یەکسانە بە h یان h یەکسانە بە x جارانی y. باشە، تەماشا، یەکسانە بە چ؟ یەکسانە بە h. باشە، دەڵێ هاوکێشەی پەیوەندەکە لە نێوان x y بنووسە. ئێستەمە ئەوە هاوکێشەکە نووسمان، ئەمە h مان دیتەوە، h مان چەندە؟ شەشە. لە جێی h ەکەی دەنووسم شەش. هەوڵ دەدەم y بەتەنێ بهێڵمەوە، x ەکەی لادەبەم. x ەکە لەگەر y ەکە بینیان جارانە، کە دەبینە ئەو بەری دەبتە دابەش. کەواتە y یەکسان دەبی h ەکەمان شەشە، ها ئەو x ە لەگەرەوەی جارانە کە دەسە بەری دەبتە دابەش، یعنی دەبتە دابەشی شەشەکە، دەکەوتە بن شەشەکەی. ها ئەلێر جارانە کە دەپەرتۆ دەبتە دابەش، یانیش دەتوانین بڵێم هاوکێشێ دابەشی x، ئەوەشیان دابەش x. x ەکە x ی دەڕۆ، y ەکە دەمینێتەوە، دەبتە شەش لەسەر x. ئەوە نووسینی هاوکێشەکە. دوایە پاشان دەڵێ بەهای y لەم باراندا بدۆزەوە کاتێک x یەکسانە بە 12، x یەکسانە بە چەند؟ بە 12. و کاتێک x یەکسانە بە یەک دەستێ با یەکەم جار بەهای y بدۆزینەوە کاتێک x یەکسانە بە 12. یاڵا دەی هاوکێشەکەی دەینێن. تەمەشاکەنە قوتابیان، ئەمە چمان هەیە؟ دەڵێن x و هاوکێشەکە بریتە لە سێ، دەڵێ x جارانی y دەکاتە h. باشە، ئەلێرە تەمەشاکەنە قوتابیان، دەرێ ئەگەر هاتوو x ەکە 12 بی ئایا y ەکە دەکاتە چەند؟ x ەکەمان ئەوە کردە 12. ئێستا دەچین نرخی y دەبینەوە. ئەدی باشە، ئەمە h مان دیتیتەوە، نەگۆڕی گۆڕانە، ناگۆڕێ. چەندە؟ شەشە. لە زێوی دەنووسم شەش. کەواتە لە بۆ دیتنەوەی نرخی y هەر دەچین ئەو دوازدەیە جاران دەستە و لای دەبتە دابەش، دەبیتە شەش بەسەر 12. کەواتە لە ختوەی داهاتوو چی لێ دێ؟ y یەکسان دەی بە چەند؟ هەردووچان دابەش شەش، دا بە شەش دەبیتە یەک، دا بە شەش دەبیتە دوو. کەواتە نرخی y دەکاتە یەک لەسەر دوو. ئەوە کاتێک ئەگەر هاتوو x یەکسانی بە 12. ئەدی گەر هاتوو x یەکسان بوو بە یەک لەسەر سێ، دیسان بە هەمان شێوە هاوکێشەی گۆڕانی پێچەوانە دەینین و x جارانی y یەکسانە بە h. ئێ باشە، ئەمە h مان چەندە؟ شەشە. ئەو جارە دەرێ نرخی x ەکەی بکە یەک لەسەر سێ. ئەها ئەوەتە x مان کرد یەک لەسەر سێ، دەکەمە یەک لەسەر سێ جارانی y. ئایا y دەکاتە چەند؟ لە بۆ دیتنەوەی نرخی Y تەمەشای قوتابیان ئەمە لێرە دابەشمانە دابەش سێ دەتوانین هاوکێشەکە هەموو جارانی سێکەین دەشتوانین بڵێن ئەو سێ دابەشەکە دەستا و لای دەبتە جاران کەواتە Y یەکسانە دەبتە شەش جارانی سێ کەواتە Y یەکسان دەی بەچەند Y یەکسان دەبی بە 18. نرخی Y ەکەمان دیتەوە کاتێک x یەکسانە بە 12 و یەکسانە بە سالب بە یەک لەسەر سێ. دێینە سەر نەخشەی هەڵگەڕاوە قوتابیان تەمەشا نەخشەی هەڵگەڕاومان هەیە ئەوە سادەترین شێوەی نەخشەی هەڵگەڕاوێت تەمەشاکەنی ئەلێرە قوتابیان نمون یەکەمینیان یەکەم وێنە f x یەک لەسەر x ئەوە وێنە ڕوونکردنەوەکەیتی ئەگەر هاتوو ها تەمشاکەن قوتابیان ئەوەشیان سالب بەس سالبی لە پێش یەک لەسەر x. ئەگەر موجەبی لە پێش بوو ئەوا وێنەکە دەکەوتە یەکەم لە چارج یەکەم ئەو یەکەم دووەم سێم چارەم دەکەوتە چارج یەکەم و سێم ئەگەر سالب لە پێش بوو عەکس دەبتەوە دەکەوتە دوو چارەکەکەی تر دوو چار دەکەوتە دوو چاری. ئەوە وێنەکەیتی تەمشا قوتابیان دەڵێ لە ئەگەر تەمشا وێنە یەکەم بکەین ئەگەر تەمشا وێنە یەکەم بکەین دەڵێ دەتوانی هەموو بەهاکانی Y هەژمێرکەم بە پێی دەتانی بەهای Y هەژمێرکەم بە پێی هەموو بەهاکانی x جگە لە سفر بەس ناتانی سفری وەرگرین ئەلێش لە بۆمان بەدەرکەی کەواتە بواری ئەو نەخشەیە نەخشەی هەڵگەڕاوە دەکات هەموو ژمارە ڕاستیەکان جگە لە سفر تەمەشا بەس لە سفری ڕسمەکە نییە پێناسە نەکراوە بەس لە سفری ئەگەر x موجەبی و هەروەها لە سفر دوور کەوتەوە زیاد بکاتن ئەوە بەهای Y بە موجەبی دەمینێتەوە و نزیک دەبێتەوە لە سفر یاخود ئەگەر هاتو x سالبی وەگرم کاتێک گسکەتر دەبتەوە کەم دەکات بەهای x کەم دەکات سالبی و کەمیش بکە ئەوە بەهای Y بە سالبی دەمێنێتەوە یعنی ڕسمەکە دەکەوتە خوارێ ها لێرە گوتمە ئەگەر هاتو x موجەبەکان وەگرم ڕەقەمەکانی موجەب وەگرم کاتێک کە زیاد دەکاتن ڕسمەکە بە موجەبی دەمێنێتەوە یعنی ڕسمەکە لە سەرەوەیە Y بە موجەبی دەمێنێتەوە یعنی ڕسمەکە لە سەرەوەیە و هەروەها نزیک دەبێتەوە لە سفر چەند زیاتر بڕۆم ئەوەندە نزیک دەبێتەوە لە سفر خۆی لە سفری نادا. کاتێک x سالب بێت ئەگەر x سالب بوو و هەروها کەمیش بکە بەهای x ەکان کەم بکە ئەوە بەهای Y بە سالبی دەمێنێتەوە یعنی دەکەوتە بن سفری دەکەوتە خوارێ و هەروەها لە چەند کەمیش بکاتن ئەوەندە لە سفری نزیک دەبێتەوە ئەوە بەنسبەت نەخشەی هەڵگەڕاوە. ئێستا دێینە سەر نمونەی دووەم تەمشای قوتابی لە ڕووتەختی پۆتان لە ڕووتەختی پۆتانەکاندا هەردوو هێڵی ڕوونکردنەوەی نەخشەی هەڵگەڕاوەی ها نەخشەی هەڵگەڕاوەی قوتابیان تەمەشا نەخشەی هەڵگەڕاوەی نەخشەی هەڵگەڕاوە مەبەستمان یەک لەسەر x ە نەخشەی بنەڕەت باشە ئێ لەگەر ئەو نەخشەی هەڵگەڕاوەیە یەک لەسەر x کەمی سێ دەڵێ وێنەی هەردووکیان بکێشە دەوا ئەو جێگۆڕکی ئەندازەیە چییە کە ڕوونکردنەوەی یەکەم دەگۆڕێ لە بۆ ڕوونکردنەوەی دووەم. تەمشا کەنە قوتابیان ئەگەر تەمشا وێنەکەی بکەن ئەوە وێنەکەیە ئەوە وێنە یەکەمە نەخشەی بنەڕەتی نەخشەی هەڵگەڕاوەیە ئەها گوتمە بەو شێوەیە دەکەوتە چارێژی یەکەم و چارێژی چارێژی سێیەم. باشە ئێ ئایا ئەو جێگۆڕکی ئەندازەیە چییە کە لە نەخشەی یەکەم دەگۆڕێت لە بۆ نەخشەی دووەم؟ نەخشەی دووەم تەمشا دەکەین یەک لەسەر x کەمی سێیە. قوتابی ئەمە پێشتر خوێندیتمان جێگۆڕکێ ڕاکێشانی ئاسۆی ستونی ئەوە لەبەرئەوەی ئەو نرخە لەگەر x ە کەواتە ئەوە ڕاکێشانی ئاسۆیە ئەگەر لەگەر x نەبووە یانی مەسەن بۆ نمونە لە لە تەنیشت کەرتەکەی بوایە لەگەر x نەبووە ئەو کات دەبووە ڕاکێشانی ستونی. بەڵام لەبەرئەوەی لەگەر x ە ها لە هەردووکیان لە بن کەرتینە تاسیر لە x ی دەکا کەواتە دەبتە ڕاکێشانی ئاسۆ دائیمەن ئەو ڕەقەمە کە لەگەر x ە دەبتە ڕاکێشانی ئاسۆیی بە پێچەوانەی نیشانە دەجولێ لەبەرئەوەی سالب سێیە کەواتە سێ دانە بۆ لای ڕاست دەڕوا ڕسمەکە ها ئەوە ڕسمی وەی یەک لەسەر x کەمی سێ لەوەی ڕا کو چۆن گۆڕا لە بۆ ئەوەی سێ خانە چوتە لای ڕاست خۆی دەرکەناری ستونەکەی ها ئێرە پێناسە نەکراوە سفر. بەڵام لە ڕسمە نوێیەکەی سێ خانە چوتە ئەولای کەواتە لە سێ دەبتە پێناسە نەکراو ڕسمەکە بە کاملی سێ خانە چوتە لای ڕاست ئەدی گەر هاتوو ئەلێرە بۆ نمونە موجەب سێ بوایە گوتمە دائیمەن بە پێچەوانەی نیشانە دەجولێ سێ خانە دەچوە لای چەپ کەواتە ئەو جێگۆڕکی ئەندازەی بریتە لە ڕاکێشانی جێگۆڕکی ئەندازەیەکە بریتە لە ڕاکێشانی ئاسۆیی سێ. یەکە بۆ لای ڕاست. دێینە سەر هەوڵبدەشمان هەیە تەمشا قوتابیان ئەلێرە نەخشەی هەڵگەڕاوە یەک لەسەر x یەک لەسەر x و هەروەها نەخشەی یەک لەسەر x کۆ یەک. دەرەج جێگۆڕکێ ئەندازەی چ لە نەخشەی یەکەم دەگۆڕ لە بۆ نەخشەی دووەم. تەبعەن ئەوە دێین تەوەرەی پۆتان دەکەین. ئەوە تەوەرەی پۆتان، ئەوە x، ئەوەشان y. باشە ئەوەشان وای تەماشای ئێرەکەم بابەجە لە ڕسمی تەما ڕسمی یەکەم وازحە ڕسمی یەکەم ڕسمی یەکەم دەڵێن کاتێک نەخشەکە یەک لەسەر x ە ئەوە نەخشەی بنەڕەتە بەو شێوەیە ئەوە ڕسمی یەکەم. ڕسمی دووەم گۆڕانکاریەکە ڕسمەکەی چی لێ دێتن؟ یەک لەسەر x زائیدەن یەک بە ڕەنگێکی تر دەکەین بۆ نمونە تەمەشا قوتابیان نەخشەکە دەبیتە یەک لەسەر x کۆ یەک ئێستا ئەو نەخشەکەیە ڕسمی وەی تەمەشاکەن قوتابیان لەبەرەوەی ئەو ڕقەمە لەگەر x ە دەبیتە ڕاکێشانی ئاسۆی ها دائیمان عەکسی نیشانیش دەکەم موجب یەک یان یەک دانە بۆ لای چەپ دێتە لای چەپ یەک خانە بۆ لای چەپ دەگەڕێتەوە ئەو کاتی ئێرە ئەلێرە دەبیتە دەرکەناری ستون یعنی ئەلێرە ڕسم دروست نابی چی لێ دێتن ڕسمەکە بەو شێوەیە لێ دێتن یەک خانە ڕسمەکە ها لە سۆرەکە چی لاتە لە سۆرەکەی لە بۆشینەکەی یەک خانە چوتە لای چەپ کەواتە زێ گۆڕکی ئەندازەیی دەکاتە ڕاکێشانی ئاسۆیی یەک یەکە بۆ لای چەپ یەک یەکە بۆ لای چەپ. ڕاهێنانی ئاراستەکراومان هەیە لەسەر هاوکێشەی گۆڕانی پێچەوان دەڵێ x y دوو گۆڕانی دوو گۆڕاوی پێچەوانەن x y دوو گۆڕاوی پێچەوانەن هاوکێشەی بنووسە کە ئەو پەیوەندیە بنوێنێت ئەمەش دەکەن یەکەم جار سینە گۆڕی گۆڕان دەبیننەوە نەگۆڕی گۆڕان کو دەبینێت دەڵێن H یەکسان دائما هاوکێشەی گۆڕان پێچەوان دەڵێن H یەکسانە بە x جارانی y. دەبی x جارانی y بکەین کەواتە H ەکە دەکاتە چ؟ بریتە لە لێکدانی ئەو دوو ڕقەمەی کە درایە x و y ەکە x ەکەمان چارە و هەروەها y ەکەمان چەندە؟ سێ کەواتە H دەکاتە چ؟ سێ جاران چار دەکاتە 12 ئەمە ئەوەیە نەگۆڕ گۆڕەمان دیتەوە بەڵام ئەو دەڵێ چ؟ هاوکێشەیەک بنووسە ئەمەش دەچین چ دەکەین هاوکێشەیەک دەنووسین هەر دەچین ئەو هاوکێشەی دێنینەوە باشە دەبی وەی لێ بکەین y بەتەنی دەڵێن x جارانی y دەکاتە چ دەکاتە H ئێ باشەمە H مان دیتەوە چەندە؟ H مان دیتەوە دوازدەیە دەبی وەی لێ بکەم y بەتەنێ بی یعنی ئەو x ەی لا دەبم ئەو x ەی با یەکەم جار ئەوانە بنووسینەوە دەڵێن x جارانی y. چی لێ دێتن تەمەشاکەنێ هەر دەچم ئەو y بەتەنێ دەهێلمەوە ئەو x ەی لا دەبم x ەکە لەگەر y ەکەی جارانە کە دەستە بەری دەبتە دابەش کەواتە y یەکسانە دەبیتە 12 بەسەر x دەشتوانی بڵێ هاوکێشەکە هەمووی دابەشی x ئەویش بە هەمان شێوە. پرسیارەکەی تەنیشتی ئەویش پرسیاری چارەم تەمەشا لە بۆ دیتنەوەی H یەکەمدا دەڵێم چ H یەکسانە x جارانی y x جارانی y ەکەی دەکەین x ەکەمان چەندە؟ 60 ئەدی y ەکە چەندە؟ y ەکەمان دوازدەیە هەردووشی جاران دەکەین شەش جارانی دە دەکاتە 60 شەش جاران دوو دەکات 12 دەکات 72 دەکات تا 720 ئەوە نرخی H مان دیتەوە بەڵام ئەو داوای هاوکێشەی کردیا هاوکێشەکە دێنم هاوکێشەکە بریتیە لە چ x جارانی y یەکسانە بە H هەر ئەوەی سەرەوە بەڵام دەتوانین بە هەردوو شێوە بنووسین x y ەکە لە دەسەڕاست بی یان لە چەپ بیتن. ئەمە H مان دیتیتەوە، H مان چەندە؟ 720. باشە، ئێستا من دەمەوێت نرخی وەی لێ بکەم، نرخی Y بەتەنێ بی، Y ەکە بەتەنێ بهێڵمەوە، X ەکەی لادەم و کەواتە Y دەکاتە 720 لەسەر X. ئەوەش بە نزە پرسیاری چارەم و پێنجەم. دێینە سەر ئەو خشتەکانە، دەڵێ ئایا ئەم خشتانەی خوارەوە بەهای گۆڕاوی X و Y ەکە بەرامبەری دیاری دەکات؟ ئایا دوو گۆڕاوە پێچەوانە دەگۆڕێن؟ ئایا گۆڕانی پێچەوانەن؟ خۆی وەڵامەکەت ڕوون بکەوە. تەماشاکەنە قوتابیان، بە نسبەت پرسیاری شەشەم، ئایا دەڵێ ئەوانە هاوکێشەی گۆڕانی پێچەوانە جێبەجێ دەکەن یاخود پێچەوانەن؟ ئەوانە پەیوەندیش پێچوانیان هەیە. تەمەشاکەنێ، ئەمە دەزانین هاوکێشەی گۆڕانی پێچەوانە بریتە لە لێکدانی X جارانی Y. هەر دەستین هەموو X و Y ەکان جاران دەکەین. کەواتە لە بۆ نرخی یەکەم، یعنی H ی یەکەم، ئەلێرە دوو لە جێ X ەکەی دووی دادەنێم، باشە، لە جێ Y ەکەی 12ی دادەنێم. بابزانین دەکاتە چەند؟ دوو جاران 12 دەبیتە 24. ئەوە ئی یەکەم کردە چەند؟ 24. ئەو جارە ئی دووەم، H ی دووەم، هەردەسم نرخی X ەکەی تر کە بریتە لە سێ جارانی Y ەکەی تر هەشت، سێ جاران هەشت دەبیتە 24. ئەو جارە H ی سێیەم، ها ئێستاوە سێ جاران هەشت کردە 24. ئەو جارە چار جارانی هەشت، چار جارانی شەش، چار جاران شەش دەکات چەند؟ دەکاتە 24. لەبەر ئەوەی H ی یەکەم لەگەر H ی دووەم لەگەر H ی سێیەم هەمویان یەکسانن، هەمویان یەک نرخ دەرچووە، کەواتە ئەو خشتەیە گۆڕانی پێچەوانەیە، هاوکێشە گۆڕانی پێچەوانە جێبەجێ دەکا لەسەر جێبەجێ، چونکە لەبەر هەمویان یەک نرخ دەرچوون ئەنجامی هەر هەمویان. دێنە سەر ئەویت کە هەفتەم، دیسان بە هەمان شێوە دەڵێن چ؟ H یەکسانە X ەکان جارانی Y دەکەین. باشە، هەموو X ەکان جارانی Y دەکەین. دەڵێن X ەکەمان چەندە؟ چار. Y ەکەمان چەندە؟ سی. سفرەکەی دادەنێ، سێ جاران چار دەبتە 12. ئەنجامەکە کردە چەند؟ کردە 120. ئەوە 120ەکەمان نووسی. ئەو جارە ئەوە H یەکەم، ئەو جارە H ی دووەم. باشە، X ەکەمان چەندە؟ 15. ئەدی Y ەکەمان چەندە؟ هەشت. دیسان بە هەمان شێوە لێک دەدەیت دەبێتە 120. H ی سێیەم، ها ئەو X جارانی Y، دەڵێن 20 جارانی شەش دەکاتێ یان سفرەکەی دادەنێ، دوو جاران شەش دەبێتە 12. دیسان بە هەمان شێوە H سێیەمیش 120 دەرچوو. ئەگەر H ی چارەم ئەویش 120 دەرچوو، ئەوە یەکسەر دەڵێن ئەوە خشتەیەکی گۆڕانی پێچەوانەیە، پەیوەندی پێچەوانیان هەیە. ئەدی گەر هاتوو جیاواز بوو لەوانە، دەڵێن گۆڕانی هاوکێشە گۆڕانی پێچەوان جێبەجێ ناکا، پەیوەندی پێچەوانیان نییە. کەواتە دەڵێن 60 جارانی دوو، 60 جارانی دوو دەکەی، ئەوە 60 جارانی دوو دەکات چەند؟ دەکاتە 120. کەواتە تەمشا دەکەی هەمویان یەک ئەنجامیان هەیە. دەڵێن ئەوە هاوکێشەی گۆڕانی پێچەوانە لە بۆ هەمویان یەک ئەنجامە، کەواتە نەخشەکە پەیوەندی پێچەوانەیان هەیە. دینە سەر ئەو خشتەکە پەیوەندی پێچەوانەیە. دینە سەر دەڵێ کام لەم هاوکێشانە، تەوان پرسیارەکانی ڕاهێنانە، پرسیار 10 و 11 و 12 ئەوان تیش بەهەمە. دەڵێ کام لەم هاوکێشانە گۆڕانی پێچەوانە لە نێوان دوو گۆڕاوەکەدا هەیە، یان چیانە گۆڕانی پێچەوانەیە. تەمەشێرەکەم بابە، کو دەزانم گۆڕانی پێچەوانە؟ دەبی X ەکە جارانی Y کرابی، چونکە لە بەرا کەش گۆڕانی پێچەوانە H یەکسانە بە X جارانی Y. بزانە لە چەندە X جارانی Y کرایە. لە پرسیاری دێم تەماشا دەکەم X جارانی Y کرایە، دەڵێم بەڵێ بەڵێ، ئەوە هاوکێشەش گۆڕانی پێچەوانەیە. ئایا لێرە تەماشا دەکەم X Y ەکە لە کن یەک نینە، دایان بەمە کن یەک، هەر دەستم X ەکەی دەبەمە کن Y، ئەو X ە لەگەر ژمارەکەی سەرەوە بەینیان دابەشە، کە X ەکەی دەبەمە ئەو لای دەبتە جاران، دەبتە X جارانی Y، سال 28ەکە دەمێنێتەوە. تەماشا دەکەم دیسان بەینیان بۆ جاران، کەواتە دیسان بە هەمان شێوە دەڵێم بەڵێ ئەوە گۆڕانی هاوکێشەیەکی گۆڕانی پێچەوانەیە. پرسیاری 12، ئەگەر تەماشای قوتابیان X Y ەکە لە کن یەک نینە، دەبی بیان بینە کنی، بزانین بینیان دەبتە جاران. ئەوە سالب X ە کە دەستە ئەو بەری. دەبیتە موجەب x، دەبتە y کۆ x یەکسانە بە چەند؟ بە 10. تەمشا دەکەم بەینیان جاران نییە، لێک نەدرایە، کەواتە دەڵێین نەخێر ئەوە هاوکێشە گۆڕانی پێچەوانە نییە. پرسیاری 13 تەماشا دەکەین قوتابیان، ئەوە دوولا و دونیاین دەکەین. باشە، x جارانی دوو هەر بخۆ تەماشاکە x y کە لەکن یەکە، مادەم بەینیان دابەشە کەواتە ئەوە گۆڕانی هاوکێشە گۆڕانی پێچەوانە نییە، پێویست ناکات دوولا دونیانیش بکەین. پەیوەندی نێوانیان دابەشە. ئەگەر جاران وایە دەبوو دەبایە بمانگوت بایە بەڵێ ئەوە هاوکێشە گۆڕانی پێچەوانە، بەڵام ئەلێرە دەڵێن نەخێر. ئەوەیان بامان شێوە قوتابیان تەمشا دەبی x y ەکەی بە مەکن یەک، هەر دەستم y ەکەی دەبە مەکن x ی y ەکە لەگە d ەکەی بینیان جارانە کە دەستە ئەو لای دەبتە دابەش دەبیتە x لەسەر y. باشە تەمشا دەکەم ئایا بینیان جاران x y ەکە؟ نەخێر، کەواتە دەڵێ نەخێر ئەوە هاوکێشە گۆڕانی پێچەوانە نییە. ئەوەیان بە هەمان شێوە قوتابیان x y ەکە لەکن یەک نینە، کەواتە دوولا و دوونێوانی ئەنجام دەدەبتە x جارانی y یەکسانە سێ جاران پێنج دەبیتە 15. تەماشا دەکەین بینی x y ەکەی بووە جاران، کەواتە دەڵێن بەڵێ ئەوەیان هاوکێشەی گۆڕانی پێچەوانە. پرسیاری شەشەمیش تەماشا دەکەن x y ەکە لەکن x y ەکە دەبینەکن x ی y ەکە موجەبە کە دێتەوە لای دەبتە سالب. تەماشا دەکەن بینیان جارانە، کەواتە دەڵێن نەخێر. ئەوەشیان بە هەمان شێوە x y ەکە لەکن یەک دایان بێکن یەک x ەکەی دەبێکن و هەم دابەشە کە x ەکەی دەبێنێ لای دەبتە جاران دەبتە x جارانی y یەکسانە بە چەند؟ یەکسانە بە 42. کەواتە مادەم بەینیان بۆ جاران بۆ لێکدانی یەکتری کەواتە دەڵێن بەڵێ. ئەوە لەسەر ئەوانە. پرسیاری تریشمان هەیە لە پرسیارەکانی 18 تا 23 پەیوەندی نێوانی نێوان x y پەیوەندێکی پێچەوانەیە. تەماشاکەن قوتابیان دەڵێ x y پەیوەندی پێچەوانەیە، دەڵێ بەهای y چەندە ئەگەر x یەکسان بی بە 12؟ تەماشا دەکەین داوای چ دەکا؟ بەهای y، دەڵێ y بدۆزەرەوە. باش ئەمە یەکەم جار دەویست چ ببینەوە؟ نەگۆڕی گۆڕان، دەڵێن h یەکسانە بە x جارانی y. لەبەر ئەوەی x و y دایە پەیوەندی نێوانیان پەیوەندێکی پێچەوانەیە، کەواتە یاسای هاوکێشەی گۆڕانی پێچەوانە بەکاردێنم. دەڵێم h دەکاتە x ەکەمان چەندە؟ شەش. y ەکەمان چەندە؟ هەشت. هەردووشی جاران دەکەین دەبتە چەند؟ دەبتە 48. ئەوە h مان دیتەوە. ئەو دەچم ئێستا نرخی y دەبینینەوە. هاوکێشەکەی دەینم دەڵێم چ؟ دەڵێم x جارانی y یەکسانە بە h. باشە دەڵێ ئەگەر x یەکسان بە 12 ئایا y ەکە دەکاتە چەند؟ y دیار نییە. x لە جێ x ەکەی 12 دادەنێم. ئەدی h مان چەندە؟ 48. باشە ئایا نرخی y دەکاتە چەند؟ دوازدەکە لەگە y ەکەی بەینیان جارانە کە دوازدەکە دەما ئەوەی لای دەبیتە دابەش، دەتوانین بڵێن دابەشی 12 دابەش 12، 12 لەگە دوازدەی دەڕوا، کەواتە y دەمینێتەوە یەکسانە 48 دابەش 12 ئەنجامەکەی دەکاتە چار، کەواتە نرخی y دەکاتە چار. ئەوە بە نسبەت پرسیاری 18 19 و 25 بالضبط هەمان شتە، داوای ئەلێرە داوای y کردی بە هەمان شێوە نرخی x ەکە دەبینەوە، ئەوان تیش بە هەمان شێوە. بە هیوای سوود بە ئێوەی خۆشەویست.